إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل وسلم وزد وبارك على حبيبنا محمد وعلى آله وصحابته أجمعين. برایانی ئازیزم، لە دەرسی فقەکەمانە لە پرۆگرامی زاد بەشی فقه قۆناغی یەکەم گەشتینەتە بەش لاپەڕەی 36، سنن الوضوء. فەرموو مامۆستا زۆران. سنن الوضوء. سونەتەکانی دەستنوێژ. أولا السواك. طبعا پێشی دەرسی پێشوو باسی فەرزەکانی دەستنوێژمان کرد، ئەمڕۆ إن شاء الله تعالى باسی سونەنەکانی دەستنوێژەکەین. ئەوەی کە باسمان کرد پێشوو ئەوە فەرز بوو، ئەمەی کە ئەمڕۆ باسیەکەین ئەمانە سونەتن. بەڵێ. أولا السواك. یەکەمیان سیواکردن سونەتی دەستنوێژە. لقول النبي صلى الله عليه وسلم. لەبەر ئەو فەرمایشتەی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. لولا أن أشق على أمتي لأمرتهم بالسواك مع كل وضوء. ئەگەر قورس نەبوایە لەسەر ئومەتەکەم ئەمرم پێ ئەکردن بە سیواکردن لە هەموو دەستنوێژێکە، لە هەموو دەستنوێژێکە ئەمرم پێکردن. کەوابوو ئەمر نییە بەڵام سونەتە، فەرز نییە بەڵام سونەتە. ثانيا التسمية. دووەم بسم الله کردن. لحديث لا وضوء لمن لم يذكر اسم الله عليه. لەبەر ئەو حەدیثەی کە پێغەمبەر ئەفەرمێ صلی الله عليه وسلم ئەفەرمێ، دەستنوێژی نییە ئەو کەسەی کە بسم الله لەسەر نەکا. طبعا ئەم حەدیثە معنای ئەوە نییە کاتی ئەڵێ دەستنوێژی نییە بەو معنایەی کە یعنی ئەگەر بسم الله نەکا دەستنوێژەکەی بەتاڵە، نە، بەو معنایەی کە دەستنوێژەکەی کامل نییە، یعنی باشتر وایە بسم الله بکە. ثالثا. طبعا لەسەر ئەم حەدیثە هەندێک لە علەما ئەڵێن بسم الله ئینە واجبە فەرزە، هەندێک لە علەمایش بسم الله هەر بە هیچ نازانن، بەڵام بسم الله بە تەئکید لە مەذهب ئیمامی شافعیشە سونەتە. ثالثا غسل الكفين ثلاثا في أول الوضوء. دەست شۆردن سێ جار پێش، یعنی ئەوەی دەست پێ بکەی بە دەست نوێژەکە، هەموو سەرەتای هەموو دەست نوێژە بە دەست شۆردن سێ جار دەست پێ بکەی، ئەوە سونەتە. حيث وصف عثمان رضي الله عنه وضوء النبي صلى الله عليه وسلم فقال. ئیمامی عثمان ڕۆژێکیان باسی دەستنوێژی پێغەمبەرێک کرد بۆ مسلمانان، فەرمووی دعا بالماء فأفرغ على كفيه ثلاث مرات فغسلهما ثم أدخل يده في الإناء. فەرمووی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم داوای ئاوی کرد، ئاوەکان بۆی هێنا، ئاوا لە تەشتێکا بوو، پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دەست لاری کردەوە، لاری کردەوە، دەستی نەکردە ناوی هەتا سێ جار دەستی شۆرد، لاری کردەوە، ئاوی کردە بان دەستیا سێ جار شۆردی، ئەم جا دەستی کردە ناو ئاوەکە، ئەم جا دەستی کردە ناو ئاوەکە. کەوابوو سێ جار سونەتە. خۆ ئێستا بەو شێوە دەستنوێژ ناگرین، ئێمە بۆ ڕیە ئێستا، بەڵام هەر سێ جارە سونەتەکە بکەی، لەبەرئەوەی تۆ ئاو هەڵەتە دەمت، ئاو هەڵەتە لوتت، باش وایە دەستت پاک بێ. رابعا المبالغة في الاستنشاق. يعني مبالغة وزيادة الروي لكات أو هالمجينة. يعني لا، كاتي أو هلا ديت اللوت. يعني سنة وايا هلي مجيت. لحديث بالغ في الاستنشاق إلا أن تكون صائمة. أو حديث من هي كأفرمي زيادة الروي بك لا أو هل دانا لوت كاتيك، أو هذا أو بلوتا هل دا أفرمي هلي مجا، هلي مجا. يعني مبالغة يابك لهالمجينة. طبعا هو زور استفادة هي بلام كم كستوانه بيكا. خامسا. هو زور استفادة هي بو جيوب بو هندي نخوشي براسی ڤایرۆس نایە لێ، بەڵام بەداخەوە. ئەفەرمێ إلا أن تكون صائما، يعني مەگەر بە ڕۆژوبی نەیکەی، مەگەر بە ڕۆژوبی نەیکەی. بارك الله فيكم. خامسا تخليل اللحية الكثيفة. دەست خستنە ناو ڕیش ئەگەر ڕیشت پڕ بوو، ئەگەر زانیت ئاو ناگاتە بنی باشت وایە دەست خەیتە ناوی. لحديث أنس رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم كان إذا توضأ أخذ كفا من ماء فأدخله تحت حنكه إيه. حنكه حنكه حنكه، إيه. حنكه فخلل به لحيته. أفرمي پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەگەر دەستنوێژی بگرتایە گوێ لێ ئاوی هەڵاگرت، ئەی خستە ژێر چەناکەی ئابە و شێوە و ناوی ڕیشی دوایی دەست هێناوە ڕیشیا، یعنی دەستی خستە، وەکو بڵێ ئاوەکەی خستە ناو ڕیشی بەو شێوە و دەستی خستە ناوی. بەڵێ. سادسا أخذ ماء جديد لمسح الرأس. خۆی طبعا، یعنی کاتێک کە دەمچاوت تەواوەکەی، کاتێک کە دەمچاوت تەواوەکەی دوای ئەوە طبعا سرەی چی تێ؟ سرەی مەسحی سەر دێ. بەڵێ. کاتێک کە باڵت تەواوەکەی ئەمجا سرەی مەسحی سەر دێ. ئەفەرمێ نەک هەر بەو ئاوەی کە باڵت پێ شۆردووە مەسحی سەر بکەی، بەڵکو جارێکی تر دەست بەیتە بەر ئاوەکە یان دەست کەیتە ناو ئاوەکە و ئاوێکی تر هەڵگری بۆ مەسحی سەر. ففي حديث عبد الله بن زيد رضي الله عنه قال. لە حەدیسەکەی عەبدوڵای کوڕی زەیدا هاتووە، تەبعەن ئەمە سوننەتە و ئەتوانی بە هەمان ئاو مەسحی بکەی، بەس سوننەتە بە ئاوێکی تازە، لەبەر ئەم حەدیسەی عەبدوڵای کوڕی زەید. قال ومسح برأسه بماء غير فضل يده. ئەفەرمێ مەسحی سەری کرد بە ئاوێکی تر جگە لە ئەوەی کە پاشماوەی دەستی، جگە لە پاشماوەی دەستی، ئاوە زیادەکەی دەستی مەسحی سەری، جگە لەوە بە ئاوێکی تر کردی مەسحی سەری. سابعا تخليل أصابع اليدين والرجلين. حوتەم دەست خستنە ناو پەنجەکانی دەست و پێ. لحديث ابن عباس رضي الله عنهما أن النبي صلى الله عليه وسلم قال. لەبەر حەدیسەکەی ابن عباس کە فەرمی رسول الله فەرمووی. إذا توضأت فخلل أصابع يديك ورجليك. فەرمی ئەگەر دەستنوێژت گرت پەنجە بخە ناو پەنجەکانی دەست و پێت، بۆ ئەوەی ئەو بەینانە زۆر جار تەڕ نابێ بۆی باشتر ببێ. إذا كان الماء لا يصل إلى ما بين أصابع الرجلين واليدين إلا بالتخليل فالتخليل في هذه الحال يكون واجبا لأن ما لا يتم الواجب إلا به فهو واجب. ئەڵێ ئەگەر ئاوەکە نەئەگەیشتە زانیت بینی پەنجەکانی دەست و پێت تەڕ نەبووە، ئەو کاتە واجبە دەستی بخەیتە ناوی، چونکە لەو کاتە بەشێکە لە دەستنوێژەکەوە. بەڵام ئەگەر زانیت گەیشتووە، بەڵام ئەمەی کە تۆیکەی زیادەیە، یعنی وەکو بڵی سونەتەکەیە، ئەوە ئەو کاتە وەکو سونەت حەسابەکرێ. بەڵام ئەگەر زانیت تەڕ نەبووە، ئەو کاتە فەرزە ئەبێ دەستی بخەیت. ثامنا التيامن. هەشتەم لای ڕاست پێش لای چەپ، ئەبە تەیامونە، یعنی یەمین قبل اليسار، بۆ دەستت بۆ پێت. بەڵێ. أي البدء باليمنى قبل اليسرى في اليدين والرجلين. بۆ دەست و پێش بە لەوە ڕاست بکەی ئەمجا چەپ. لحديث عائشة رضي الله عنها. لەبەرەو حەدیسەی دایکمان خاتو عائشە خوای لێ ڕازی بێ کە ئەفەرمێ النبي صلى الله عليه وسلم يعجبه التيمن في تنعله وترجله وطهوره في شأنه كله. وفي شأنه كله. وفي شأنه. ئەفەرمێ رسول الله صلى الله عليه وسلم حەزی کرد، یعنی معناوی سنەتە، ئەمە واجب نییە. حەزی کرد دائما لای ڕاست پێشی لای چەپ بکە، تەنانەت لە پێکردنی نەعل و پێڵاوە، لە سەرچاکردنە، ئەینە سەرشانەکردنە، لە سەرشانەکردنە حەزی کرد بەرەوە لای ڕاست سەریشانەکە ئەمجا لای چەپ، یعنی ئەمە سونەتی پێغەمەرە. و لە تەهوریشە، یعنی لە دەستنوێژ و لە غوسل و لە ئەمانەشە حەزی کرد بەرەوە لای ڕاست ئەمجا لای چەپ. و لە هەموو کاروبارەکانی تریا، مەگەر لەو کاروبارانەی کە بۆ نمونە عکس، یعنی وەکو بڵێ کاروبارە پیسەکان، بۆ نمونە، کە دەرەچی لە ئەچیتە ئاو دەستەوە بەدەستی بە پێی چەپ بەلاوە بچیتە ژوورەوە و پێی ڕاستیش دەرچی، ئەوە باشە. مامۆستا، تەرەجولیانی پێشخستنی پێ یان سەرشانەکردن؟ نە، تەرەجول لێرە یعنی سەرشانەکردن. یعنی بە عام خەڵک یعنی. نە، ئەوە تەناعولە، ئەمە تەرەجولە، تەرەجول جایە و تەناعول جایە، ئاگاتان لێ بێ. تاسعا تثليث الغسل في الوجه واليدين والرجلين. بەڵێ، سێ سێ لە شۆردنی دەموچاو، دەست و پێ، لەو سیانە سێ سێ تایە سنەتە. فالواجب مرة واحدة ويستحب ثلاثا لفعله صلى الله طبعا عليه واجب وسلم. یەک جار واجبە، بەڵام دوو یان سێ، دوو یان سێ ئەوە، سنت، چونکە لە هەنێ حەدیثمان هەیە دوویشی کردووە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. بەڵام طبعا خۆی، یەکەکە وترە، باشتر وایە وتر بکەی سێ بکەی، بەڵام دوویش بکەی هیچ کێشەیەک نییە. بەڵێ. فقد ثبت أن النبي صلى الله عليه وسلم توضأ مرة مرة ومرتين مرتين، وثبت أنه غسل وجهه ثلاثا ويديه مرتين. کەوابوو دوو دوومان هەیە، سێ سێمان هەیە، یەک هەیە، دوو یەک فەرزەکەیە، دووەکەش ئەتوانی و سێکەش ئەتوانی. بەڵێ. عاشرا الذكر بعد الوضوء. ذکرکردن لە دوای دەستنوێژ ئەمیشە سوننەتە. ما منكم من أحد يتوضأ فيسبغ الوضوء ثم يقول. بەڵێ، ئەڵێ هەر یەکێک لە ئێوە کاتێ دەستنوێژ ئەگرێ بە جوانی دەستنوێژەکەی گرد و پاشان بڵێ أشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. ئەو ذکرە بکە. إلا فتحت له أبواب الجنة الثمانية يدخل من أيها شاء. ئەگەر کەسێ بە جوانی دەستنوێژ بگرێ و دوای ئەوە ئەو ذکرە بکە لا إله إلا أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله، إلا هەر هەشت دەرگاکەی بەهەشتی بۆ ئەکرێتەوە، لە ئەرکامەیەوە چێتە ژوورەوە بچێتە ژوورەوە. نواقض الوضوء. طبعا ئەم حەدیسە زیادەیەکیش هەیە اللهم اجعلنی من التوابین واجعلنی من المتطهرین کە لە ڕیوایەتی ئیمامی ترمذیە ئەویشی لەگەڵا بڵێ چاکترە. ئیمامی ترمذی مامۆستا ئەو زیادە وتە. بەڵێ ئەو زیادەیە بەڵێ ئەو زیادەیە خۆی حەدیثەکە بخاری مسلم ئەیگێڕنەوە ئەمە بەس ئەو زیادەیە هی ئینە هی ئیمامی ترمذیە بەڵێ. نواقض الوضوء. ئەو شتانەی کە دەستنوێژ بەتاڵەکاتەوە. اولا. یەکەمیان. كل ما خرج من السبيلين. هەرچی لە پاش و پێشوە دەرچێ. سواء كان بولا. ئیتر میز بێ. ام غائطا. ئەگەر پیسی بێ. ام ريحا. یعنی غایط یعنی پاشەڕۆ پیسی یا بۆنێک بێ. ام منيا. یا مەنی بێت کە ئەو تۆوی پیاو. ام مذيا. مەنی طبعا تۆوی پیاوە و هەروەها ئافرەتیش مەنی هەیە یا مەذی بێ یا مەذی کە ئەو ئاوەیە کە لە کاتی شەهوەتا دێتەوە بەڵام دەستنوێژ ئەشکێنێ بەڵام غوسل واجب ناکا. ام وديا ام غير ذلك. یان وەدی وەدی ئەوەیە کاتێک کە تۆ ئەچیتە سەر ئاو شتێکی قورس هەڵەگری یان ئەچیتە سەر ئاو لەوەدا سێرێک شتێک دێت تەڵخە هەر ئێژی وەکو مەنی وایە تو ئازانی مەنیە بەس مەنی نییە ئەوە کە زەخت لە خۆتەکەی ئەوە پێوترێ وەدی ئەوە کەم تێ هەر زۆر زۆر کەم هاتووە ئەوە ئەم ئەمانە هەر هەموو هەر هەمووی ئەمانە دەستنوێژ بەتاڵەکاتەوە هەر هەمووی بەڵام ئەگەر بوو بە عادە یعنی مەسەن بیزە چۆڕەیە مەسە خوێنە چۆڕەیە حاڵەتەکە ئیتر عادەیە تو ڕۆی تالە تەگری جوان تالە تەگری دەرەچێ مەتێت ئیترەوە چار نییە و یەک جار تالە تەگری دوایەوە پەڕۆیەک شتێک هەڵەگری بۆ ئەوەی گیان پیس نەکا و ئەمانە و تەواو نوێژی خۆتی پێواکەی فەرزەکە و حەچی سونەتیشی پێواکەی بەڵام بۆ فەرزی داهاتوو ئەبێ دەست نوێژی تازە بگریتەوە بەڵێ. لقوله تعالى. ئەگەر نوێژی جەمع کرد دوو نوێژەکەی پێواکەی بەڵێ. أو جاء أحد منكم من الغائط. ئەو طبعا سورەت مائیدەیە ئاەتی شەش باسی ئەوە کە ئەگەر کەسێک لە ئێوە چووە سەر ئاو هاتەوە دەستنوێژی بەتاڵە بێتەوە بەڵێ. ولحديث أبي هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم. لەبەر حەدیسەی ئەبو هورەیرە خوای لێ ڕازی بێ ئەفەرمێ پێغەمبەری خوا فەرمووی. لا يقبل الله صلاة أحدكم إذا أحدث حتى يتوضأ. فەرمووی خوای تعالی نوێژ هیچ کەسێک لە ئێوە قبول ناکا ئەگەر تووشی حەدەث هات هەتا دەستنوێژ نەگرێتەوە. طبعا لەوێ کابرایەک حەضرەمەوتی پرسیاری کرد کەوا حەدەث چییە ئەبو هورەیرە من تێناگەم حەدەث چییە؟ هەر کەسێ لە ئێوە گەر تووشی حەدەث هات دەستنوێژ تا دەستنوێژ نەگرێتەوە خوای تعالی نوێژەکەی قبول ناکا حەدەث چییە؟ فەرمووی فساء ئەو ضرات فساء یعنی تسە ضراتیش یعنی تڕە یعنی بەم لەفزە ئەبو هورەیرە ڕوونی کردو لەبەر کابرا تێنەگەیشت هەنێک کەسێ تێناگا ئیلا ئەبێت تۆ ڕوون قسەی لەگەڵا بکەیت تا تێبگا جا ئەویش بە ڕوونی قسەی کرد لەگەڵێ بەڵێ. فائدة إثرائية. فائدەیەک هەیە لەولاوە باسی کردووە وەزاردەکە ئەفەرمێ خەوتنێک کە دەستنوێژ بەتاڵەکاتەوە چی جۆرە خەوتنێکە؟ هو النوم المستغرق الذي لا يبقى معه إدراك على أي هيئة كان. ئەفەرمێ ئەو خەوەی کە ئیتر غەرق بووی لە خەوتنەکەیە ئاگات لە خۆت نەما 100% ئەوە ئاگات لە خۆت نەما تەواو ئیتر ئیتر بە دانیشتنەوە بێ بە ڕاکشانەوە بێ بە هەر شێوە بێ خەوتنەکە خەوی دەستنوێژ شکاندنە ئەوە. أما النوم اليسير فإنه لا ينقض الوضوء. بەڵام ئەنۆز کە پێی ناوترێ خەو، ها چا ئەنۆزەکە دێتەوە ئاوا و جا جا خەوەرت لە خۆت نامێنێ دێتەوە شخۆتە و ئا ئی حاڵەتێکی بەینی خەو و بەینی نە ئەوە دەستنوێژ بەتاڵ ناکاتەوە کە ئاگات لە خۆتە. بە کوردیەکەی بە کوردیەکەی بە کوردیەکەی با ئێمە زۆر وازح قسە بکەین برا ئازیزەکانم ئەگەر ئەو خەوتنە بۆ مایەی ئەوەی کەوا ئەگەر بایەکت لێ بێتەوە یان شتێک لە گیانت دەرچی و ئاگات لە خۆت نەبێ معنەوە ئەو خەوە دەستنوێژ بەتاڵەکاتەوە. بەڵام خەوێک کە تۆ ئاگاتە لە خۆت یعنی ئەگەر شتێ لە گیان دەرچێ بە خۆت ئەزانی ئەو خەوە دەستنوێژ بەتاڵ ناکاتەوە خەو نییە ئەوە ئەنۆزە. بەڵێ. لحديث أنس رضي الله عنه. لەبەر حەدیثەکەی ئەنەس ئەفەرمێ. كان أصحاب رسول الله صلى الله عليه وسلم أصحاب ينتظرون العشاء الآخرة حتى تخفق. تخفق. تخفق رؤوسهم ثم يصلون ولا يتوضؤون. أصحابەکانی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم جاری وا بۆ هاتن بۆ نوێژ عشاء پێغەمبەری خوا صلی الله عليه وسلم تاخیری کرد دوای خست هەتا ئەڵێ ئەنەس ئەڵێ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لەگەڵ یەکێکا ڕۆیشتن ئەو لا قسەی کرد ئێمەش هەموومان قامەتیش کرابوو چاوەڕوان بووین هەر دوای خست تا لە ئەخیرا ئەتر هاتەوە ئێستا کاتێتی خۆی عیشا لە ڕاستە ئەڵێ هەنێکمان ئەوەندە دواکەوت ئەڵێ هەندێکمان ئاواتر ئەڵێ هەندێکمان یوسمع له غەطیت یعنی پرخە پرخی لێ ئەهات یعنی وەدانشتنەوە ئیتر پرخە طبعا ئەو پرخەیە پرخەیەک نییە هی خەوقول. ڕاستە ئەو پرخەیە، ئەو پرخەیە هیچی حاڵەتێکە ئەوان ئینسان نەبێ قورگی تێتە یەک، هەنێ کەسێ قەڵەوە و ئەمانە پرخەی بۆ دروستە بێ، ئەو پرخەیە ئەو پرخەیە نییە کەینە. کەوابوو ئەگ هەر خەوێک بووە مای ئەوەی کەوا خەبەرت لە خۆت نەمێنێ دەستنوێژ ئەش، بەڵام کە خەوێک بێ ئاگات لە خۆت بێ دەستنوێژت ناشکێ. دوو دووەم لەو شتانەی من نواقض الوضوء زوال العقل أو تغطيته بسكر أو إغماء أو نوم أو جنون. بەڵێ طبعا ئەمە ئەو فائدە ئیثرائیە سەر بەم خاڵی دووەمە بوو، بەڵام لەبەرەوەی خوا عافیکا لە پاڵ ئەوە کردێتی ئمە پێشمان خست. دووهەم ئەڵێ ئەگەر عقل، ئەگەر لەوانەیە کە دەستنوێژ بەتاڵەکاتەوە، ئەگەر عقلت لە شوێن خۆی نەما، ئەگەر بێهۆش بووی، یعنی سکر یعنی بێهۆشی، ئەگەر ئاگات لە خۆت نەما بەهۆی مەسەن بەنجۆ، بەهۆی حاڵەتێک، ئەگەر خەوتی، ئەگەر شێتی، ئەمانە. ئیتر ئێمە باسمان کرد وتمان هەر شتێک ئینسانی بێ ئاگا کرد، هەر شتێک لەمانە ئەگەر بێ ئاگاتی کرد، ئیتر ئاگات لە گیان خۆت نەما کە ئەگەر بایەکت لێوە بێتەوە، ئەوە ئەمانە دەستنوێژ بەتاڵ ئەکاتەوە. بەڵام ئەگەر غەیری ئەمە بێ دەستنوێژ بەتاڵ ناکاتەوە. لحديث صفوان بن عسال رضي الله عنه قال. لەبەر حەدیثەکەی صفوانی کوڕی عسال خوای لێ ڕازی بێ ئەفەرمێ: كان رسول الله صلى الله عليه وسلم يأمرنا إذا كنا سفرا أن لا ننزع خفافنا ثلاثة أيام ولياليهن إلا من جنابة. ئەفەرمێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەمری پێ کردین ئەگەر لە سەفەرا بواین کەوا خوفەکانمان دانەکەنین سێ شەو و سێ ڕۆژ، ئیلا مەگەر لە جەنابە، ئیلا مەگەر لە جەنابەیە، یعنی بەهۆی جەنابەوە تر ئەبێ دامانەکەناوە، ئەو کاتە تۆ ئەگەر خۆت بشۆری مەجبور دایەکەنی خوفەکانت. لكن من غائط وبول ونوم. بەڵام ئەگەر سەرئاو، سەرئاوت هات، تر سەرئاوێک کە پیسی و پاشەڕۆی هەبوو یا بەس تەنها میزی هەبوو، یان خەوتن، لێرەوە خەوتن لەگەڵ ئەوانە باسەکە، چونکە خەوتنیش دەستنوێژ ئەشکێنێ. ئەمە بۆیە باسی کرد، لێرشە بۆیە هێنایەتەوەی، یعنی خەوتنیش دەستنوێژ ئەشکێنێ، بەڵام خوفەکانت داناکەنی، پێویست ناکا، لەبەرەوەی تۆ دوای بەس تەنها دەستنوێژەکەی تو مەسەلە لەسەر یەکی. بەڵێ. وزوال العقل بالسكر أو الإغماء والجنون ونحوه أبلغ من النوم. طبعا ئینسان ئەگەر عەقڵ لە شوێن خۆی نەما، عەقڵەکە بەهۆی سەرخۆشی بێ یان بەهۆی بەنجۆمانەوە بێ یان بەهۆی شێتیەوە بێ، ئەمە طبعا ئەوە لە خەوتن قورسترە، وانە کە خەوتنەکە دەستنوێژی شکان، ئەوەش دەستنوێژ ئەشکێ پێی. ثالثا مس فرج الآدمي بلا حائل. سێم لەو شتانەی کە دەستنوێژ بەتاڵەکاتەوە دەستدانە عەورەتی مرۆڤەوە، یعنی دەست بدا لە زەکەر و پاش، یعنی پاش و پێش، ئەو دوانە دەستدا لێی بەبێ ئەوەی شتێک لە بەینا بێ، یعنی بەبێ ئەوەی، یعنی دەست بدا لە پێست، دا لە پێست، پێست دا لە پێست، ئەوە دەستنوێژ بەتاڵەکاتەوە. بەڵێ. لحديث بسرة بنت صفوان رضي الله عنها أن النبي صلى الله عليه وسلم قال من مس ذكره فليتوضأ. لەبەرەو حەدیسەی بوسرە ئەفەرمی هەر کەسێ دەستی دای لە زەکەری با دەستنوێژ بگرێتەوە. لە ڕیوایەتێکی تریا وعن أم حبيبة رضي الله عنها أن النبي صلى الله عليه وسلم قال من مس فرجه فليتوضأ. ئەفەرمێ کەسێک دەستی دای لە فەرج، فەرج لەیرە زەکەر لەوێ بەس تەنیا پیاوێ گرت ئەگەیان، بەس لەیرە کەوتی فەرج ئافرەتیش ئەگەیەنێت و ئەندامی پێشەوە و پاشەوەش ئەگەیەن، ئەمجا هەردوو یەگرێتەوە. لەبەرەوە چونکە لە ڕیوایەتێکی تریا ئەفەرمێ حەلەقەتە دوبوریه، ئەمجا هەر جوانتر ڕوونتری کردەوە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. کەلیمەی فەرج ئەوانە ئەڵێ وکلمة فرجه تشمل عضو الرجل والمرأة قبلا كان أو دبرا. پاش و پێشیش. أما بەڵام ئەڵێ قوسیە یان ئیلیە، یعنی غەیری پاش و پێش، غەیری زەکەر و کۆم شوێنەکانی تر، حتا خسێش، حتا گونیشی با بڵێین، ئەوە ئەوبەری هین ناکەوێ، یعنی بەری ئەوە ناکەوێ. و هەر طبعا ئەم لا ئەولاشی مەسەلەن هیچ بەر ئەوە ناکەوێ، یعنی شوێنی دانیشتن و ئەوانە، ئەوەی بەر ئەوانش دەستنوێژ ناشکێنەکە ڕوتیش بێ. کەوابوو پاش و پێش شتەکە زۆر وازحە، زۆر وردە، یعنی ئینەکە لەیرە طبعا هی خۆی و هی غەیری خۆش. ئەلیە ئەو شوێنێک کە دانشی لەسەری. سمتە نازام چییە بە کوردی خۆمان. بە طبعا لێرە کە ئەڵێ هی خۆی و غەیری خۆی، لێرە پرسیارێ دێتە کایەوە ئایا ئافرەت ئەگەر مناڵەکەی خۆی شۆرد ئەویش بەرەکەی بڵێ بە پێی ئەم بۆچوونە ئە، بەڵام بە بۆچوونی هەندێک لە زانایان ناشکێ، بۆ ئەوان ئەڵێن بە شەهوەتەوە بێ ئەشکێ، بە بێ شەهوەت ناشکێ. ئەوە طبعا ئەوە زۆر زۆر مهمە بۆ ئافرەتانی کە مناڵ پاکەکەنەوە. ئەم بۆچوونە ئەوەی کە دایبیە گۆڕیان ئەلمین پاکێکات، خۆ مەرج نییە دایبیەکە پاکی کاتەوە، یعنی بیشۆرێت، چونکە دایبیەکە ئەگەر بە شتێ بیگرێ دەستکێشێ بێ یان مەسەلەن کلینسێ پاکی کاتەوە، ئەوە بەری ناکەوێت، پیس نابێ، یعنی وەکو دەستنوێژی ناشکێ. بەڵام ئەو بۆچونەی تر، ئەو بۆچونەی تر ئەڵێ کە بە شەهوەتەوە بێ، ئەوجا ئەڵێ بە شەهوەتەوە بێ. طبعا ئەلبانی ڕەئی وایە، ئەلبانی ڕەئی وایە بە شەهوەتەوە بێ، هی خۆیشی و هی غەیری خۆشی، ئەگەر بە شەهوەتەوە بێ دەستنوێژەکە ئەشکێت، ئەگەر بە شەهوەتەوە نەبێ ناشکێت. عەینەن وەکو هین ئافرەتەکە، یعنی ئەوەی کە ئیمامی شافعی ئەڵێ دەستدا لێ، ئەوان ئەڵێن ئەگەر بە شەهوەت و ئەو دەستدانە ئافرەت ئەگەر شەهوەتەوە بێ دەستنوێژ ئەشکێ، بە شەهوەتەوە نەبێ ناشکێ. و ئەم ڕەئیە لە لای من جوانترین ڕەئیە و دەلیلەکانشی زۆر زۆر بەقەوەتن. بۆیە ئێوە ئەمە وەربگرن باشترە، هەم بۆ خۆمان هەم بۆ خەڵکی کەش. تۆ لە خۆت و لە غەیری خۆتیش ئەگەر دەست لێدانەکە شەهوەتی لەگەڵا بوو دەستنوێژەکە ئەشکێ، ئەگەر شەهوەتی لەگەڵا نەبوو ناشکێت. حتا بۆ ئافرەتیش، هەتا دەستدان لە ئافرەتیش کە دەست دالێی ئەگەر شەهوەت هەبوو لە مەوزوعەکە ئەوە بیگری تۆ باشە، شەهوەت نەبوو ئاعتیادیە، شتێ داتە دەستەوە، شتێک ئەگۆڕی بازار ڕای تۆ جاری وایە نوێژی نیمەڕۆ تۆ دەستنوێژت کردووە و دەستنوێژ گرتنەوە زەحمەتە و قەرەباڵخی ناو بازار و ئەمانە، تۆ گۆڕینەوەی شتێکە پارێکە داتە دەست و شتێکە داتە دەست، یان معقول نییە حەد دەستی دای لە قەی دەستت هێشتا تۆ دەستنوێژ بگریتەوە. ئەگەر شەهوەتی لەگەڵا بوو بیگرەوە، شەهوەت نەبوو مەیگرەوە. والله أعلم. فەرموو. بەڵێ من باس خۆم ناکەم، باس ئێواکەم. ئەگەر ئیمامەتی مزگەوت، من بۆ ئیمامەتی مزگەوت خۆم ئەیگرمەوە، خۆم ئەیگرمەوە، دەستم دای لێ بە شەوەت و غەیری شەوەت ئەیگرمەوە. بەس بۆ خەڵک ئەیگرم، بۆ با ئەهلی بازار، بۆ خەڵک عام، بۆ ئافرەتێک کە قورسە لە لای هەموو جارێ مناڵەکەی بگۆڕێت دەستنوێژ بگرێتەوە، باس ئەوە ناکەم. رابعا أكل لحم الإبل. خواردنی گۆشتی حشتر لە مەزهەب ئیمامی ئەحمەدا بەس خواردنی گۆشتی حشتر دەستنوێژ ئەشکێنێ، فقط في مذهب إمام أحمد. بنووسن لەقەی، چونکە لە مەزهەب ئیمامی شافعی ئەوە دەستنوێژ ناشکێنێ، ئەوە دەستنوێژ ناشکێنێ. ئەمە لە مەزهەب ئیمامی ئەحمەدا، من ڕأیەکەم بەدڵە، بەس یعنی لە مەزهەب ئیمامی شافعیە ناشکێت. لما رواه مسلم عن جابر بن سمورة رضي الله عنه أن رجلا سأل رسول الله صلى الله عليه وسلم أتوضأ من لحوم الغنم؟ قال إن شئت فتوضأ وإن شئت فلا تتوضأ. باش. ئەڵێ لە طبعا ئیمامی مسلم حەدیثێکە گێڕێتەوە، کەوا جابری کوڕی سەمورە فەرمێ پیاوێک پرسیاری لە پێغەمبەر کرد صلی الله عليه وسلم، وتی ئەی پێغەمبەری خوا دەستنوێژ بگرینەوە لە خواردنی گۆشتی مەڕ، لە خواردنی گۆشتی مەڕ دەستنوێژ بگرینەوە. فەرمووی ئەگەر ویستت بیگرەوە، ئەگەر نەشت ویست مەیگرەوە، یعنی حڕی، یعنی لەوەشە یعنی هەر باشتر وایە بیگریتەوە تقریبا، یعنی ها یعنی ئینێکی کرد نەی فەرموو مەیگرەوە، فەرمووی ئەگەر ویستت بیگرەوە، ئەگەر نەیوست ها سەیکەن مەسەلەکە گۆشت هەر بۆ گۆشت پێغەمبەری خوا صلی الله علیه وسلم حەزی کردووە دەستنوێژ بگیرێتەوە وەک سوننەتێک نەک وەک فەرزێ. قال أتوضأ من لحوم الإبل؟ ئەی بۆ گۆشتی وشتر؟ قال نعم توضأ من لحوم الإبل. قال أصلي ها في سيكا. مرابض الغنم؟ پێشەوە بڕۆین سەر مەرابض. بۆ گۆشتی حشترەکە وتی بیگرمەوە، فەرمووی بەڵێ بۆ گۆشتی حشتر بیگرەوە. قال أصلي في مرابض الغنم؟ فەرمووی ئەی لە پاچەڕانی مەڕا کە بەرماڵ نەبێ و بێ بەرماڵ، لە پاچەڕانی مەڕا ئەتوانم نوێژ بکەم؟ فەرمووی بەڵێ. قال نعم. قال أصلي في مبارك الإبل. مبارك الإبل؟ قال لا. طبعا مبارك الإبل ئەو شوێنەیە وەکو چۆن مەڕ پاچەڕانی هەیە، عەینەن ئەویش شوێنێکی هەیە پێوترێ مەبارک، ئەم مەرابضە بۆ مەڕ ئەو مەبارکە. فەرمووی لەوەیا بیگرم؟ فەرمووی نا. فەرمووی مەیکەن. تێگەم برازەکەم؟ فەرمووی مەیکە، لەین حشترا مەیکە، بەس لەین مەڕە بیکە، هەروە بێ بەرماڵیانی.